سڵاو، بەخێر بێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەماندا بەشی کۆتایی و وەرزەکانی پێنجەم و شەشەمی زنجیرەی بەناوبانگی جیهانی Better Call Saul تان پێشکەش دەکەین. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. لە وەرزی پێنجەمدا جیمی بەردەوامە لە کارکردنی لەژێر ناوی ساوڵ گودمان، لە هەمان کاتدا کیم بێ هیوا بووە لە کارەکەی لەگەڵ مێسا ڤێردی و لە کاتێکدا بانکەکە داوایان لێی کرد کە پیاوێک بە زۆر لە ماڵەکەی دەربکات بە ناوی ئەنکەر، دواتر دەتوانن لقی نوێ لەوێ دروست بکەن. کیم پشت دەبەستێت بە هاوکاری جیمی لە وەستاندنی مێسا ڤێردی. جیمی نوێنەرایەتی ئەنکەر دەکات دژی مێسا ڤێردی و هەموو پلان و فێڵەکانی کە لە توانایاندایە دەیکات بۆ تێکدانی case ەکەی کیم و مێسا ڤێردی. کیم و جێمی بۆیان ڕوون بووە کە لۆگۆکەی مێسا ڤێردی لە photographer ێک دزراوە و وایان لە مێسا ڤێردی کرد کە واز لە بەدواداچوونەکەی ئەنکەر بێنن. کیم هەریەکە لە مێسا ڤێردی و کارمەندەکانی شۆکەر و کۆکڵی تووڕە دەکات و لە کۆتاییدا بڕیار دەدات واز بێنێت و تیشک بخاتە سەر کارە کەمداهاتەکەی دادگای. دواتر کیم و جیمی هاوسەرگیری دەکەن و ڕێگە بدەن کە گفتوگۆکانیان پارێزراو بن لەژێر ئیمتیازاتی هاوسەراندا، لە هەمانکاتدا دەڵاڵی دەرمانی سەلەمانکە دۆمینگۆ ناسراو بە Crazy Eight گیرا و ناچۆ لالۆ ڕازی دەکات کە جیمی وەک پارێزەر بگرێت بۆ نوێنەرایەتیکردنی دۆمینگۆ. جیمی دەستی کرد بە ڕێکخستنی ئازادکردنی دۆمینگۆ، لە بەرامبەردا ببێتە زانیاری گوێزەرەوە بۆ بەڕێوبەری ئاژانسی بەرەنگاربوونەوەی ماددە هۆشبەرەکان، هانک شرەیدەر. لالۆ هەبوونی دۆمینگۆی بۆ سوودی خۆی بەکاردەهێنا، کە شوێنی نهێنی ئاڵوگۆڕی دەرمانەکانی گەسی بۆ ئاشکرا دەکات. لە تۆڵەسەندنەوەی کارەکەی گەسدا، مایک دەسەڵاتدارەکان ئاگادار دەکاتەوە لە بەشداربوونی لالۆ لە مردنی فرێد. لە ئەنجامی گرتنی وەک بکوژ، لالۆ دووبارە جیمی بانگ دەکاتەوە وەک یاریدەدەری یاسایی خۆی. جیمی ئازادبوونی لالۆ ڕێک دەخات بە کەفالەتی 7 ملیۆن دۆلار. تاکە کێشەی جیمی ئەوە بوو کە دەیویست پارەکە هەڵبگرێت بۆ خۆی، لە بەرامبەردا لالۆ پێشنیاری 100,000 دۆلار دەکات بۆ ئەوەی پێی بدات. وە دژی نیگەرانیەکانی کیم، جیمی دەڕواتە بیابان بۆ هەڵگرتنی دوو جانتای پڕی پارە. لە ڕێگەی گەڕانەوەی ڕووبەڕووی دوو پیاوی چەکدار دەبێتەوە کە هەوڵ دەدەن پارەکەی لێ بدزن. جیمی و پارەکەش لەلایەن مایکەوە ڕزگار دەکرێن، بەڵام لەبەر ئەوەی هەموو ئۆتۆمبێلەکان تێکشکێنرابوون، جیمی و مایک ناچار بوون بە پێ ئەو ڕێگا درێژە ببڕن بۆ ماڵەوە و دواتر گەیشتنە ئاوەدانییەک و لێک جیابوونەوە و جیمی کەفالەتەکەی لالۆ دەداتەوە و دەگەڕێتەوە ماڵەوە بۆ لای کیم و بە تەواوی تووشی خەمۆکی بووبوو بەهۆی ئەو بارودۆخەی بەسەری هاتبوو. جیمی بە کیم و لالۆی وتبوو کە بەهۆی خراپبوونی ئۆتۆمبێلەکەیەوە بە تەنها گەڕاوەتەوە ماڵەوە بۆ شاردنەوەی هاوڕێبوونی لەگەڵ مایک و هاوبەشەکەی لەگەڵ گەس، بەڵام کیم ڕاستیەکانی بۆ دەردەکەوێت کاتێک شوێنی گوللە بە کوپی قاوەکەی جیمی دەدۆزێتەوە و لالۆش ئۆتۆمبێلەکەی جیمی دەپشکنێت و بە هەمان شێوە شوێنی گوللە دەدۆزێتەوە و کاتێک لالۆ دەچێت لێپرسینەوە لە جیمی بکات لەسەر درۆکانی، لە هەمان کاتدا مایک بە قەناسێک لەو شوێنە دەبێت بۆ پاراستنی هاوڕێکەی، بەڵام بوونی مایک پێویست نەبوو بەهۆی چاونەترسی کیم بەرامبەر لالۆ، کە جەختی لەوە دەکردەوە کە ئۆتۆمبێلەکەی جیمی دەشێ بەهۆی تەقەکردنی کەسانی هەڕەمەکییەوە بووبێ. دوای ئەوەی وازی لێهێنا، کیم لالۆی سەرزەنشت دەکرد لەسەر ئەوەی کە متمانەی بە جیمی نییە لە کاتێکدا ڕزگاری کردووە لە زیندان وەک بکوژێک. لالۆ ڕازی بوو بۆ ڕوونکردنەوەی و ڕۆشت. لالۆ دەچێتە ماڵەکەی لە مەکسیک و ناچۆش لەگەڵ خۆی دەبات و بە دۆناڵ ئەودیۆی دەناسێنێت کە بە پلانە بازرگانییەکەی ڕازی بووە. لە کاتێکدا کە لە مەکسیکە، گەس پەیوەندی بە ناچۆوە دەکات بۆ یارمەتیدانی لە پلانەکەی بۆ کوشتنی لالۆ. گەس تیمێک لە بکوژ دەنێرێت و ناچۆ تەنها ڕێگەیان پێدەدات بێنە ژوورەوە بە کردنەوەی درگاکانی ماڵەکەی لالۆ بۆ ئەوەی بکوژەکان بێنە ژوورەوە و پاشانیش شوێنەکە جێبێڵێت. لالۆ توانی بەرپەچی هێرشەکان بداتەوە و هەموویان بکوژێت تەنها یەکێکیان نەبێت و دواتر وای لێدەکات کە گەس ئاگادار بکاتەوە بە سەرکەوتوویی لالۆ کوژراوە. لەگەڵ کۆتایی هاتنی وەرزی پێنجەم، کیم پێشنیار دەکات کە خۆی و جیمی کارەکانی هاوارد تێک بدەن لە مەسەلەی دانیشتوانی سان پێپەر، کە ئەمە وایان لێدەکات پارەیەکی زیاتر بەدەست بخەن بۆ هەردووکیان و سەرنج بدەنە سەر کارکردنیان بە یاسایی. جیمی نیگەران بوو لەو بیرۆکەی و ترسی ئەوەی بۆ پەیدا بوو کە کارە کۆنە فێڵبازییەکانی خەریکە ئاکار و خووەکانی کیم تێک دەدات. لە سەرەتای وەرزی شەشەمدا بە ڕاکردنی ناچۆ دەست پێدەکەین، لە دوای هاوبەشیکردنی لە یارمەتیدانی پیاوەکانی گەس بۆ هێرشکردنە سەر سەلەمانکا. خێزانەکەی سەلەمانکا بەدوای دەکەون وەک تۆڵەیەک بۆ گریمانەی مردنی لالۆ، وە گەسیش دەیویست ناچۆ بمرێت پێش ئەوەی سەلەمانکا بگیرێت، ئەو کاتە ناتوانێت بەشداربوونی گەس دەربخات لە هێرشکردنە سەر لالۆ. لە کۆتاییدا مایک قەناعەت بە گەس دەکات تا مامەڵەیەک لەگەڵ ناچۆ بکات. ناچۆ خۆی ڕادەستی گەس دەکات بە مەرجێک کە چوار لە پیاوە بەهێزەکانی سەلامەتی باوکی دڵنیا بکەنەوە. سەرەڕای ئەوەش کاتێک گەس ناچۆ دەداتەوە سەلەمانکا، دەتوانێت وا دەریبخات کە ڕادەکات، بەڵام ڕاکردنێکی ساختە ڕێکدەخات. لە ئەنجامدا بەبێ ئازار دەکوژرێت، کە باشترە لەوەی لەژێر ئەشکەنجەیەکی درێژی خێزانی سەلەمانکا بێت. وە لەگەڵ ڕادەستکردنەوەی ناچۆ بە سەلەمانکا، ناچۆ هەڵدێت، بەڵام لە جیاتی ڕاکردن دەمانچەیەک دەبات و تەقە لە خۆی دەکات و بەمەش ناچۆ لەژێر مەرجەکانی خۆیدا دەمرێت. بەڵام بە دڵنیاییەوە کە لالۆ بەڕاستی نەمردووە و مردنەکەی ساختە کردووە و هێکتۆری خاڵی ئاگادار کردەوە کە لە ژیاندا ماوە و پلانی داناوە بۆ گەڕان بەدوای بەڵگەدا دژی گەس بەکاری بهێنن و بیسەلمێنن کە بەشدار بووە لە هەوڵدان بۆ کوشتنی. تاکە سەرچاوەی لالۆ وێرنەرە، لەبەر ئەوە دەچێتە ئەڵمانیا بۆ وەڵامی ئەو پرسیارەی کە بۆچی ئەندازیارە ئەڵمانیەکە لەگەڵ گەسدا هاوبەشە، لەگەڵ ئەوەشدا کە لالۆ یەکێک لە ئەندامانی تاقمەکەی وێرنەری دیل کردووە بە ناوی کاسپەر کە لە کاتی دروستکردنی تاقیگە نهێنیەکە لەگەڵیان بووە. کاسپەر هەموو شتێک بۆ لالۆ ئاشکرا دەکات. لالۆ دەگەڕێتەوە ئەمریکا و هەموو شتێکی بەدەستە بۆ لەناوبردنی ڕکابەرە سەختەکەی خێزانەکەیان. لە. هەمان کاتدا گەس بۆی دەردەکەوێت کە لالۆ لە هێرشەکە ڕزگاری بووە و لەبەر ئەوە لەگەڵ مایک کار دەکات بۆ خۆ ئامادەکردنیان بۆ تۆڵەکردنەوە. لە بەشێکی تردا جیمی تووشی کاریگەری خراپەکانی دەبێت بەهۆی هاوبەشبوونی لەگەڵ لالۆ و دەبێتە کەسێکی قێزەون لەلای هاوڕێکانی لە دادگا بە بۆنەی یارمەتیدانی لە ئازادکردنی لالۆ لە زیندان و هەڕەشەی لێکۆڵینەوە لە دژی جیمی زیاتر دەبێت. بەڵام کارەکانی جیمی لەگەڵ ئەو بازرگان و پیشەگەرە گەورانە بووە هاندەرێکی گەورە لەلایەن کڕیارەکانیەوە، ئەمە وای لە جیمی کرد کە ئۆفیسی خۆی دابنێت و سکرتێرێک دابمەزرێنێ بە ناوی فرانچێسکا. لە ناوەندی گەشەکردنی کارەکەی، جیمی و کیم درێژەیان دەدا بە پلانەکەیان بۆ وێرانکردنی ناوبانگی هاوارد هامڵین و بە خێرایی بچنە ناو کەیسەکەی ساند پێپەر و بەمەش بە خێرایی بڕە پارەیەکی زۆر بۆ جیم و کیم دەستەبەر دەبێت. کیم پێداگری دەکرد کە ئەم پلانە هەمووی لەسەر بەدەستهێنانی پارەی پێویست بوو بۆ دابینکردنی بودجەی کارە یاسایی خێرخوازییەکانی. جیمی ترسی پێوە دیار بوو کە چەند ژنەکەی خراپ کردووە. لە سەرەتا کیم و جیمی بە بەردەوامی پلانیان دادەنا کە بەڵگە بدۆزنەوە کە وا دەربکەوێ هاوارد هامڵن ئالوودەی کۆکاین بووە. دواتر هاواردیان تاوانبار دەکرد کە بەردەوام و بە شێوەیەکی گشتی داوای لەشفرۆشی دەکات و لەگەڵیاندا دەبێت. هاوڕێ پارێزەرەکەی هاوارد بۆ یەکێک لە هاوەڵەکانی کەیسەکەی ساند پێپەر، کلیفۆرد ماین، لەسەر مەسەلەی کۆکاین و بوونی لەگەڵ لەشفرۆشەکان ڕووبەڕووی هاوارد دەبێتەوە، بەڵام هاوارد جەختی لەوە دەکردەوە کە جیمی ئەو تاوانبار دەکات. کیم قەناعەتی بەوە بوو کە هاوارد پشکنەرێکی تایبەتی دامەزراندووە تا دوای ئەو بکەوێت و بەڵگە بەدەست بهێنێت دەربارەی پلانەکانی جیمی و کیم، بەڵام لە بەرامبەردا مایک داوای کردبوو کە سەردانی بکات بۆ ئاشکراکردنی ئەوەی کە پیاوەکانی ئەو دوای کەوتوون و ئەوەشی بۆ ئاشکرا کرد کە لالۆ هێشتا زیندووە و پیاوەکانی بەدوای ئەوەن لە ئەگەری هەوڵدانی لالۆ بۆ پەیوەندیکردن. کیم هێشتا بەردەوام بوو بە بەرەوپێشبردنی پلانەکەی دژی هاوارد، کاتێک کلیف تێبینی کارەکانی کیمی دەکرد کە بە ئەخلاقی و پابەندبوونەوە بۆ پاراستنی ئەو کەسانە کاری دەکرد کە نەیاندەتوانی کەسێکی پابەند و گونجاو بدۆزنەوە. دواتر ئۆفەرێکی پێشکەش دەکات بۆ چاوپێکەوتن لەگەڵ دامەزراوەیەک کە لە ڕووی داراییەوە پشتگیری پارێزەرەکان دەکات کە هەمان پاڵنەریان هەیە. ئەمە هەموو ئەو شتە بوو کە کیم دەیویست کە ئەمەش بە توانا و ماندووبوونەکانی بەدەستی هێناوە. بەڵام کۆبوونەوەکە هاوکات بوو لەگەڵ قەناعەتی کۆتایی و پلانەکەی لە دژی هاوارد. سەرەڕای پشتگیرییەکانی جیمی، بەڵام کیم نەیدەتوانی کۆنترۆڵی خۆی بکات، بەڵام بۆ ڕزگاربوون لە چاوپێکەوتنەکە بۆ تەواوکردنی پلانەکەی، لە کاتی یەکتر بینینی نێوان هاوارد و کلیف و ناوبژێک بۆ کەیسەکەی ساند پێپەر بە ناوی کاسیمێرۆ، هاوارد زۆر گەوجانە ڕەفتار دەکات، جیمی و کیم بە نهێنی دەرمانیان پێداوە وایان لێکردبوو کە وا دەربکەوێت کە بە تەواوی تێکچووە، هەروەها فێڵیان لێدەکرد بەوەی بڕوایان پێهێنابوو کە بەرتیلیان داوەتە کاسیمێرۆ. دەستبەجێ هاوارد کاسیمێرۆی تاوانبار کرد بەوەی بە نایاسایی بەرتیلەکەی قبوڵ کردووە. هاوارد لەبەردەم هاوڕێکانی شەرمەزار بوو و کلێف بە هاواردی وت کە ئەوان ناچارن دەستبەجێ کەیسەکەی ساند پێپەر جێگیر بکەن بە نرخێکی زۆر کەمتر لەوەی دەیانویست. لەو کاتەی کە جیمی و کیم ئاهەنگی سەرکەوتنی کۆتایی هاتنی پلانەکەیان دەگێڕا، هاوارد دەچێتە ماڵەکەیان بۆ ئەوەی بەرەنگاریان ببێتەوە، بەڵام هاوارد تاکە سەردانیکەریان نەبوو کە چاوەڕوان نەکراو بێت. لالۆ گەسی هەڵخەڵەتاند بەوەی کە وا بیربکاتەوە کە ئەو شەوە هێرش دەکاتە سەری، کە ئەمەش وای لە مایک کرد کە هەموو پیاوەکانیان ئاگادار بکاتەوە، بەوانەشەوە کە چاودێری کیم و جیمیان دەکرد بۆ پاراستنی گەس. لالۆ دەچێتە ئەو شوقەی کە کیم و جیمی لێن، لە ناوەڕاستی بەرەنگاربوونەوەکەی هاوارد، سەرەڕای تکاکانی ئەو دووانە، بەڵام لالۆ گوللەیەک دەنێت بەسەری هاوارد و پێش ئەوەی کە پێیان بڵێت تەنها پێویستە کە قسە بکەن، لالۆ بە جیمی دەڵێت کە بچێت بۆ ماڵی گەس و گوللەیەک بەسەری گەسەوە بنێت، هەڕەشەی کوشتنی کیم دەکات ئەگەر جیمی ئەوە نەکات. جیمی لالۆ ڕازی دەکات بەوەی کە کیم بنێرێت لە جیاتی، بەو هیوایەی کە کیم بتوانێت ڕابکات بە سەلامەتی، بەڵام کیم پلانی ڕزگارکردنی هاوسەرەکەی هەیە و دوای ئاڕاستەکردنی لالۆ دەکەوێت بۆ ماڵەکەی گەس بۆ کوشتنی. مایک ڕێگری لە کیم دەکات و دوای زانینی شوێنی لالۆ لەگەڵ پیاوەکانی دەچنە شوقەکەی کیم و جیمی و کاتێک گەس بۆی ڕوون دەبێتەوە کە لالۆ پلانەکەی گۆڕیوە و تەنها مەبەستی ڕووخاندنی گەس بووە. گەس ڕاست بوو بەوەی کە تیمەکەی مایک جیمی بە تەنها و بە بەستراوەی دەدۆزنەوە لە شوقەکەی و لالۆش لەوێ نییە. لە جیاتی ئەوە لالۆ دەچێتە تاقیگە نهێنییەکە بۆ تۆمارکردنی بەڵگەی هەبوونی تاقیگەکە لە دژی گەس بەکاری بهێنێت. سەرەڕای فەرمانەکانی مایک بۆ مانەوەی لە شوێنی خۆی، بەڵام گەس ناتوانێت کۆنترۆڵی خۆی بکات و دەچێتە تاقیگەکە لەگەڵ ژمارەیەکی کەم لە پیاوەکانی کە لەوێ ماون. لالۆ پیاوەکانی گەس دەکوژێت و زۆری لە دوژمنەکەی گەس دەکات کە دان بە تاوانەکەی بنێت بەرامبەر سەرۆکی بازرگانەکان دۆن ئێلیادۆ. دوای دانپێدانانەکەی گەس دەست دەکات بە پلانەکەی بۆ تۆڵەکردنەوە بۆی کە لە کۆتاییدا لالۆ دەکوژێت بەو دەمانچەی کە پێشووتر بە نهێنی لە تاقیگەکە شاردبوویەوە. مایک مردنەکەی هاواردی وا ڕێکخستبوو کە وا دەردەکەوێت کە خۆی کوشتووە دوابەدوای ئاشکرابوونی ئالوودەبوونی بە دەرمان. دواتر هاوارد و لالۆ بەیەکەوە نێژران لەژێر تاقیگەکە کە دواتر گەس بە مایکی وت کە دەست بکاتەوە بە بنیاتنان. دوای مردنەکەی هاوارد، کیمی تاوانباریش کارەکەی جێهێشت و لە جیمیش جیابۆوە. ئەوان زۆر زیادەڕەوییان کرد لە لەکەدارکردنی ناوبانگی پیاوێکی باش، کە لەناکاو بووە هۆی مردنی، تەنها لەبەر ئەوەی کە ئەو کارە پیسە ئەوانی دڵخۆش دەکرد. کاتێک کیم بە جیمی وت کە خۆشی دەوێت، بەڵام چی کە ئەو خۆشەویستییە شایەنی ئەو زیانە نەبوو. لەگەڵ چوونە دەرەوە لە ژیانی کیم بە تەواوی بووە ساوڵ گودمان و بۆ زاڵبوون بەسەر بارودۆخەکەی جلوبەرگی گاڵتەجاڕانەی لەبەر دەکرد و لەگەڵ لەشفرۆشەکان دەخەوت و لەگەڵ تاوانبارە ناسراوەکان کاری دەکرد. دوای ئیمزاکردنی پەڕاوی جیابوونەوەکەیان و پێدانی بەشەکەی خۆی لە کەیسەکەی ساند پێپەر، کیم لەگەڵ جێسی پینکمان لە دەرەوەی ئۆفیسەکەی ساوڵ دەوەستێت و جێسی دەپرسێت ئاخۆ کە جیمی پارێزەرێکی باشە وەک ئەوەی کە هەیە؟ کیم بە جێسی دەڵێت ئەو وابوو ئەو کاتەی کە ئەو دەیناسی. ساوڵ لەسەر ڕێگاکەیەتی بۆ ئەوەی ببێ بە پارێزەری بازرگانی داهاتووی دەرمان لە ئالبەکەرکی. ئەلبوکێرکی بە ناوی وۆڵتەر وایت. لە بەدواداچوون بۆ ڕووداوەکانی برێکین باد، بەڕێوەبەرایەتی ڕووبەڕووبوونەوەی ماددە هۆشبەرەکان دەست دەکەن بە گەڕان بەدوای ساوڵ گودمان بەهۆی تێوەگلانی لەگەڵ واڵتەر وایت. جیمی پیاوێک بەکرێ دەگرێت بە ناوی ئێد بۆ یارمەتیدانی لە شاردنەوەی جیمی، ژیانێکی نوێی بۆ دروست دەکات وەک بەڕێوبەری سینابۆن لە ئۆماها بە ناوی جین. جیمی لە باشترین ڕۆژەکانی دەژیا لە کاتێکدا بە ژیانێکی ڕێکخراو و بێ هەبوونی کۆمەڵێکی زۆر لە پەیوەندی ڕۆژەکانی بەڕێ دەکرد بە ترسان لەوەی کە ڕۆژێک ڕابردووی سەری لێ بداتەوە. ترسە خراپەکانی پەرە دەسێنن کاتێک شۆفێری تەکسییەک بە ناوی جێف دەیناسێتەوە وەک ساوڵ گوتمان. جین دەیویست کە دووبارە ئێد بشارێتەوە. بەڵام لە جیاتی ئەوە بڕیاریدا خۆی چارەسەری کێشەکەی بکات. ئەو یارمەتی جێف و هاوڕێکەی بەدی دەدات کە دزی بکەن لە یەکێک لە دوکانەکانی ناوچەکە. دوابەدوای تاڵانیە سەرکەوتووەکە، جین هەڕەشەی ئاشکراکردنی دزیەکەیان دەکات ئەگەر ناسناوە ڕاستەقینەکەی ئاشکرا بکەن. ئێستا شەش ساڵ تێپەڕیوە لە کۆتا بینینی کیم. جین پەیوەندی پێوە دەکات بەو هیوایەی قسەی لەگەڵدا بکات. کیم ژیانی گواستۆتەوە بۆ فلۆریدا بە نیازی ژیانێکی بێزارکەر، بەڵام بە پێچەوانەوە ژیانێکی شیاو بوو بۆی. لە سەرووی هەموو شتێکەوە کیم هیچ بە پەرۆش نەبوو بۆ قسەکردن لەگەڵ هاوسەری پێشووی و پێی وت کە خۆی ڕادەستی حکومەت بکات. جین توڕە دەبێت و دووبارە دەخزێتەوە ناو کارە کۆنە خراپەکانی. لە هەمان کاتدا کیم دوای ئامۆژگارییەکانی خۆی دەکەوێت و دەگەڕێتەوە ئەلبەکێرکی و دان بە تاوانەکانی دەنێت لە بەردەم دادگا و دواتریش هەمان شت دەکات لە بەردەم ژنەکەی هاوارد. لەگەڵ ئەوەی کە دەروونیشی ئاسوودە بووبوو، بەڵام بە دوور نازاندرێ کە کیم زیندانی بکرێت لەگەڵ ئەوەی کە هیچ بەڵگەیەکی فیزیایی نییە و تاکە شایەتی تاوانەکانی هاوسەری پێشوویەتی. بۆ ئاسوودەکردنی ویژدانی کیم، دەست دەکات بە کاری خۆبەخشی لە کلینیکێکی یاسایی و بەمەش دەگەڕێتەوە بۆ خەونەکەی کە یارمەتیدانی ئەوانەیە کە پێویستیانە. لە هەمان کاتدا جین لەگەڵ جێف و بەدی دەگەڕێتەوە بۆ کردنی کاری خراپی تر کە ناسنامەی بازرگانە دەوڵەمەندەکانی دەوروبەری ئۆماهایان دەدزی، بەڵام جێنی بە خێرایی شتەکان لە خۆی دوور دەخاتەوە و جێف دەگیرێت. جێفی دڵساف و دایکە داماوەکەی ماریۆن درکی بەوە کرد کە کوڕەکەی لەگەڵ یەکێک لە هەرە ترسناکترین پیاوەکان تێکەوتووە و ئەوەشی بۆ ڕوون بووەوە کە ئەو پیاوەی پێی دەگوترا جین تاکۆڤیچ هەمان ساوڵ گودمانە و شکاتی لای پۆلیس لێدەکات. ساوڵ گودمان گیرا و ڕووبەڕووی زیندانی هەتاهەتایی دەبێتەوە بەهۆی تاوانەکانی لە هاوبەشیکردنی لەگەڵ واڵتەر وایت. ساوڵ لەو کاتەی کە لەژێر چاودێری بوو، توانی چەند قسەیەکی کاریگەر کە درۆش بوو بکات بۆ ماری شرەیدەر، وردەکاری بێتاوانی خۆی لە تاوانەکانی واڵتەر وایت دەدا، تەنانەت ئیدیعای ئەوەی دەکرد کە ئەو قوربانییەکە. تا ڕادەیەکی زۆر ماری ڕاڕا دەکات کە مێردەکەی، هانک، یەکێکە لەو قوربانییە زۆرانە. سەرەڕای سەیرکردنی نمایشەکانی، بەڵام دەستەی دادپرسییەکە ترسیان هەبوو کە جیمی لە توانایدا هەیە کە فێڵ لە دەستەی سوێندخۆران بکات، بۆیە ڕێک دەکەون لەسەر کەمکردنەوەی سزاکەی بۆ تەنها حەوت ساڵ. جیمی هەست بە فێڵبازی و سەرکەوتن دەکات. هەتاکو دەزانێت کە کیم دانی بە تاوانەکەی ناوە لە بەشداربوونی لە مردنی هاوارد، نەک تەنها لەبەردەم دەسەڵاتدارەکان، بەڵکو لای ژنەکەی هاواردیش، کە ئەوی سەرپشک کردبوو لە ئەگەری داوایەکی مەدەنی کە ژیانی کیم تێک بدات. لەو کاتەی ساوڵ دەگاتە دادگا بۆ ڕازیبوون لەسەر سزاکەی، بەڵام لەجیاتی ئەوە دان بە هەموو تاوانەکانی دادەنێت، لە کاتێکدا کیم لە سوچێکەوە سەیری دەکات. ئەو خاوەندارێتی بەشداریکردنی لە تاوانەکانی واڵتەر وایت دەکات و بەرپرسیارێتی تەواوی مردنی هاوارد دەگرێتە ئەستۆ و داوای لێبوردنی لە هەموو کارە نادروستەکانی کرد. هەروەها کیم دانی بە پلانە خراپەکەی دژی براکەشی نا کە تەنانەت بووە هۆی خۆکوشتنی براکەی، وەک چۆن ساوڵ ناوی خۆی بە جیمی میکێڵ دەهێنێت، سزای زیندانی هەتاهەتایی بەسەردا دەسەپێندرێت. زیندانیەکانی دیکە بە ساوڵ گودمان دەیناسنەوە و ڕێز لە پارێزەرە تاوانکاریە بەناوبانگەکە دەگرن. لەگەڵ ئەوەی کە زنجیرەکە بەرەو کۆتایی دەڕوات، کیم سەردانی جیمی دەکات لە زیندان و و بەیەکەوە هەمان جگەرە دەکێشن. لێرەدا کۆتاییمان بە recap کردنی زنجیرە بەناوبانگەکە هێنا، دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن. سوپاس بۆ بینەربوونتان.